سلام خواتان لبیت هوریان یو دارم که باش سلامت بن ل ویدیو را بردو باس یومان که ل جاری ده هاتو بشی دیتیلی پوستگان تاوکین لگل اوش ام بشی را تاوکین فرتبه لوجین بم یوزر رو بزنم زنین لوجین ایمیل و پاسورد که من چیه آنلاین شاپ یوزرز جا جاری پیشو منو من همونی تقاو کرده ای که من بو ام بشه ایره پیشانی بعد باشه خوی بریار بو دوێنێ شەو پۆستی بکەمیان دوێن شەو بڵاویکەم وەرە ناو کەناڵەکەیە بەڵام دووبارە ئەگەر سێرێکی ئێرە بکەن یەک سەعات ڤیدۆم کردووە بەڵام بەداخەوەکە هیچ ڕیکۆرد نەکردووە لەگەڵ ئەوەش من پرۆژەکەم تەواو کردووە ینی لە ڕووی ئەو فەنشنالتیانەی کە لە ڤیدیۆکە ئەم ینی دامە ناو بکەین وێلەم جارە ناڕۆین دووبارە وەکو جاری پێشم بکەینەوە چونکە کات کوشتنە بەڕاستی بۆ من لبری و تنها سری کود کانی کم زن چی مان کردو. جان از اول ویدیو پیش رو بیان لیره ابو بازن ویدیو پیش رو بهم بله پیش رو مشت یک اگر سری چی راسته بیب که نو لنا راسته که چی مان هی اما زیاد کردو راوت جت پست ایدی برابو چی برابو پابلیک کنترلر لنا پابلیک کنترلر چی من دانه و شو پست من دانه و چی اگر کنه نو ایره و یعنی چی چی من هی دیره وینکا دیره تایتل ندخ سایز رنگ دیرش بابلین دیسکریپشنی پست اگه و باز نی کرنکیش چالک مانه گرو زیاد کردن با عربانه یعنی ایره کرد امانه چون دانین یکم شد لیره دیتا کم فیش کردو اکو بین پوست ویر ایدی بکرات ام ایدی که نردو مانه لگل او چی مانو بینه کاتیگوری کنی است اگر روی نسل دانه که این هست اگر مانه کاتیگوری کنیش پولکان نزستانه و هاوینه باشه جا کاتیگوریت خوی تیبلکه یه لنو تیبلکه چی مانه کاتیگوری مانه اگر سری چی موشی مدلکان کن این پست کاتگوری معنی که کاتگوری ایدی پست ایدی پی گاتو لنو کاتگوری یعنی پست کاتگوری کاتگوریش معنی اما یان یه تو باشی ایرو تو ان اکسس این نیم کیو کین بو ایرو نو ایرا ولا دو اوش چی کامنت کن جا راستی ویدیو پیشو شتی باش من کر بالا به هو او ریکوردی نکردو اشتاک فوتا بالا ان شاء الله با ویدیو کنی که حقی با که اینو یعنی در پروژه کنی دواتی را همه اشتانه که اینو بلام به پروژه جاو بلام در راتی ختم نشی تیانی که دانشم یک ساعت قصب کم و ریکورد کم بلام هیج نکات لو بین یک کات کشنو همیش طاقتی که تو دانشی شیخ دوباره که تو که کردو تا با امیل رو داویلی برد نکم او کوتیم ایشتالا با ویدیو کنی ده هاتو یعنی پروژه کنی ده هاتو حقی با که اینو لێرە لابن لە عەرەبانەمانی لەگەڵ کرین جارێ وەکو فێچەکان ئەمە هەموویەتی لەگەڵ ئەوەش کۆمێنتەکانمان هێناوەتەوە کۆمێنتەکان ئەو پۆستەی چەند کۆمێنتی هەیە هەمووی بێنەوە لەگەڵ ئەوەش چێ کۆمێنتەری کردووە وەکو بین یوزەر ئۆنلاین دوو یوزەر ئۆنلاین دوو لە دوای ئەوەش چێکمان کرد جارێ واز دەمێنین دوای باسێکی ئەمە بکەین ئێستا گەڕ بڕۆینە سەر بەشی resource view public detail لێرە سری کۆدەکانی ئەوە کە ئێمە دێتامان ناردبوو بۆیە بۆ ئیمەجەکە بۆن جۆرە دایانین تایتل و پرایس و شتەکەش هیچ فەنێکی تیان نێتە ناو فێچکردنە فۆرە چێگەین لە دەیتا کاتیگۆریز لە ناو هەر کاتیگۆرێک
کاتگۆری کەمان هەیە کە دەیتاکە یان نەیمی کاتیگۆریەکەی هەڵگرتووە. لەگەڵ ئەوەش ئەم دوو بەتنەمانە لە دوای باسی لابرن لە عەرەبانە ئەوەکەین، بەڵام لێستاوی کە گرینگە ئەم فۆرمی ئەم فۆرمال لە کاتێک دەرێت کە تۆ لۆگین بوو بیت بۆ چکە خسمماتە ناو کۆندیشنی ئۆسێنندکێشنەوە بۆ فۆڕکمانەیە و ئاینانی بۆ پرۆفایل ستۆر. پرۆفایل ستۆر کامە بوو لێرە کنترلێکماندا نابوو پرۆفایل لەگەر بیرتان بێت لە جاری داهاتوو لێرە هەر ستۆرەکە مێنایەوە لەبەر ئەوەی زیاتر پەیوەندی بە پرۆفایلەکەەوە هەیەیان کەسێکە کومێنتەکە هێنامە ئەم شوێنە ئەمە لابێن بێنەوە دیتەیە لێرە ئینپوت هینێکم بۆداناوە کە پۆست ئایدەکەی تایە باشە بۆ بەتنێکمانێ ناردن و ئینپوتێکشمانێ کومنتەکەی تیا ئەنووسین کە ئێرەکات بە نمونە ئەمەدانین لێرە زیادەکە پێچرکەیەک لە خوارترەوەشیمان کردووە فۆرچمانیاوە لەو دەیتایی کە هاتووتەوە یعنی لە پەبلیک ئەگەر بیرتان بێ ئێستا باسیمان کرد کۆمنتەکانش بێنەوە لەگەڵ یوزەرەکانی بۆە لێرە لێرە چییە کاتەڵێت دەیتا کۆمنتس ئەزڕۆ ئیترامیان فۆرچێک لێیات ئەمەش دیوی کۆمنتەکانیان لە دوانەکانمانە کەتیا چیەکەین لە چ کاتێکە ئەو کۆمنتە دروست بوو بە دیفۆ هیومانس یەکەین بە یعنی خوێن نووسینی خۆمان پێشرکەیەک پێش بیست کاژمێر شتێکی لەو جۆرە ئەمەش ناویەوە کەسێک کە کۆمنتەکەی کردووە لە خوارترینشەوە کێ کۆمنتی خۆی باوەڵین پرینتەکەین ئەمەش لەم جۆرە بەشی لە دوانەکە هاتوێتەوە. جاگەر سێرێکی چی بکەین سەرگی فانکشنی ناردنەکە بکەین کە زۆر زۆر ئاسانە لە ڕستۆرەکە جارە ڤالیدیتمان کرد کە پێستکە کۆمنت لەگەڵ پۆست ئایدی بوونیان هەبێت و لە کاتێکە چیکەکەن لێرە ئەگەر هاتوو پۆست فاند ئۆف فایل نیایە کەسەکە بیگۆڕێت بۆی ڕێگری لەوەش بکەیت دەڵێن پۆست ئایدیمان بۆ بدۆزەرەوە ئەگەر بوونی نەبوو ڕاستە خۆ فێڵ دەکات ئەگەر ناتێپەڕێنێت یێتە خوارەوە جا یوزەر ئایدی لە یان بەکارانی فۆرێن ئایدی چەند شێوازێکیان هەیە شێوازێکەوەی کەم بم جۆرە مرتە هەماوایەکەم شێوازێکە ئەوە سەرەتە بە نمونە لێراوتمە پۆست ئایدی ئەم هێناوە باشە ئەتوان لێرەیا چی بکەم خۆ ناو پۆستەوە باشە لێرە ئەڵێم پۆست کۆمنتس کردیت یعنی بە شێوازی ڕلێشنەکە ئیشەکەین کە هەردووکیان لە کۆتایی یەک ئەنجام ئەیەن بەڵام وەکوتم تۆ بچ خۆت چۆن مرتاحی بە جۆریشکە من ئاوە مرتاحم تۆ توانی بە شێوازەی کە بێت لێرە چاکەینەوە ئەو چێکمان بۆ کەگەر هاتوو پۆست ئایدی بوونی هەبێت ناو تێبلی پۆست دوای مێژی زەرعادی خۆمانەکەین بۆ ناو ڕکوێسەکە کۆمنتێکمان هەیە وەکو مۆدل کریتەکەین و ئەو ڕکوێستانی ناردوومانە کۆمنت پۆست ئایدی یوزەرعادی و خۆی بۆمان دروستکات هەمووکو بەشی ئێرە جا ئەو ماوە ئەمە چۆن بوو ئەگەر بێبریتان بێت ئێ مۆدلێکمان هەبوو بە ناوی فیف کارت کە ستیت پۆست ئایدی یوزەر ئایدی تایە بڕێنەوە بەشی پەبلیک فانکشنێکمان لە نووسراوە ئەت تو کارت جا لە جاری پێشوو ئێمە ئەم کارتەمان زیا کرد باشە کارتەکە چی بوو خۆی سەر تا بەم جۆرە بوو ئایدێکمان بۆ ناردوو ئەمە خسە بەشی فێڤریتەوە بە ئەمە بۆ نایکات چێکمان ماوە لێرا بۆ فێرکای داهاتوویش چاکەن هەڵەیەەکە ئێستا ڕوونەکەمەکە بۆی چیەوە ڕیاوە جاگەر سێرێکی ئێرە بکەین سێرێکی تیبلی فیف کارت لێرە چیمانە یوزەر ئایدی پۆست ئایدی ستیت وتمان هەر جارێک ستیتەکە یەک بێت چییە کارتەکەی ئەگەر یەکیش نەبوو فێڤریتە بۆی لێرەیە ئێمە بۆ ڕاوتەکەمان یەک
پارەم تەلیکەمان زیاد کرد کارتە کە ئەگەر لێرەوە من ڕیکوێستێ بنێرم کارتەکە وەکو گرسری خوارە بکەن بەشی کار ناڕات یان باوڵێن بە سفری ئەڕات بە پرۆنسەر بەشی ئینندکەس ئەکس کۆمپۆنێنت ئەگەر سێریگەم کارتەکەمان بە سفری ناردووە کەواتە یێتە ئێرە ئەڵێت چێکمان بۆ بکە ئایا لە ناو فیس کارت کاتێکی زر ئایدی من بێت لۆجینی کردووە و پۆست ئایدەکە وای دێبێت وەستەی تەگەش کارتەکە بێت ئەگەر ئەمی بۆ دانی تێکی ئەیە چکە تۆ گەری هەیە کارت بێگەری هەیە فێوەریت بێت ئەگەری هەیە ئەمە هەن لە کاردان بێ هەم لە ئێرە ئەگەر من داینێم بۆ دیلی تێکات تێگەی بۆە سەرەتا چێکەکەین ئەگەر هات ئەمە بوونی هەیە تکایە بیسڕەوە چکم واتەوە تۆ سەرتا داد ناو ئێستا هەولەوەی بیسڕیتەوە لەناو کارتەکە یان ناو فێبەرتەکەیان نەیهەڵێت ئەگەرش نەبوو بۆمان دووستکە کەی زەرعادی من بێت پۆست عادی بکاتە ئایدی و سێتەکەش بکاتە کارتەکە کارتەکە وگوتمان سفرە یانیەکە بۆیە لێرە کە من ئەی نێرم یانی کە لێرە بۆن ئەی نێرم کارتی لەگەڵا سفرە کە ڕاتە باگەندەوە حساباتی ئەوە کات کەس ئەمە یەک نەبێت یعنی بنممونە ئێستا من ئەمە لا بە بزانین چی ڕۆیات ئێستا ئەگەر سێرێکی ئێرە بکەین ئێستا ئەم سەیتە یەکە کەواتە یەکیش بێت کارتە بەڵام زانین دو لەکوێیە حەوە هەژدە و سێ بوورم سێری ئەرەم کرد ئەگەر سێرێکی حەزە بکەین ئێستا من کامەم کرد لە کاتێکا کە ستیت یەکە بەڵام ئەمە کێشەیتییا وتمان ئەمە چاکەکەین کە کلیک لەمەکە من ئەیسرێتەوە لە کاتێکا سیتیش یەکە یعنی ئەمە هەڵەیەکە کە نابێت دواڕووبات بۆی ئەوەی کە لێرەیە هەیە ئێستا من کلیکەکەم دووبارە بەچی ئەڕوات بە سفر هاتووە وایە بۆ ئێستاگە بڕۆمە ئێرەوە دووبارە لێرەش زیادکردن بۆ عەرەبانەکەم لای بە لە جااتی زیادکردن بۆی ئەو هەڵەیە نامێنێت پێویستەکات ئەم چێکە لەلایە بکەین لە کاتێک کە چێکە گەشتۆ بوو چێکی خۆم من چکەگەری هەیە ئێستا زیادکردن بۆ عەرەبانەکەم کێشەی نییە یەمە ئێرە ئەبینیت یەک سفریەکە کە پۆستی حەڤەیە ئەمە حەڤێ ئەمەکەم ئێستا دووباردانەکەی بۆ زیاد کردم هەردووچان حەڤە حەڤە حەوت حەوت تەنیا ستێتیان جیاوازە بەڵام ئەم سووری ئێستا ئەمە چاچێکەین کە هەڵەیەکە ڕوویاوە شتێکی وانە بۆیە ئەم فەنکشنە بەم جۆرە یشەکات کە هیوادارم تێگەشت بن چیکەمان زیاد کرد با سەرتاوە چاکەین ئینندکەس پۆست ئایدی وێ ستیت کاتە یەک بۆ ئەوەی ئەو هەڵەیە نەمێنێت ئێستا ئەبێ کێشەی نەمێنێت کێشەی هەر هەیە بەڵام ئەمە بکاتە ئەوە وێستیت بکاتە سفر ورنەوە هەڵە نوسیمە سفر بۆ ئەوەی هەلی بکات ئێستا گەرەمە لابم کێشەکە چارە بووە یعنی لە کاتێکەکە حەڤەم هەیە بەڵام لێرە سووری ناکات پێشتر ئەوەی ڕەوەم لابردایە لە حاڵی کە لەناو کارتەگەشە هەر سووریەکات بووم کەمە هەڵەیە بۆ ئەمە ئەم چێگەشت دانین جا ئێستا ئەڕێنە ئێرەوە ئەوی کەما بێت لابرنە لە عەرەبانە ئەم چۆنی شەکات هەمان شێوازە بەڵام لە بری ئەوەی کارت بە سفری نێرم بە یەکی نێرم ئەڕێنە بەشی دیتەیڵ
لێرە لابرن لە عەرەبانەمان هەیە وەکوۆ بینن ئەتوفف کارت ناوێڕاوتەکەیە ئایدەکە کاتە دێتە ئایدی مە کێشەوان لەگەڵ ئەمەیان نییە دووبارێ تەنیا ئەمە گۆرت کار دەکەین بە یەک بۆیەتەوە ئێرە و هەمان شێواز ئیشەکات یعنی ئەوەی بگۆرت کارتەکەیە بۆ نەڕۆشتن بکەمە دوو فەنکشن بڕۆین یان دوو تیبڵ لە تێو لەگەشتنی هەردووکمان کردەوە چیرکە ویستان باسیکەین ئەم بەشش کە چۆن وابشانی ئەیات لە بەشی شۆ پۆست لێرە چێوێک ماگرتومی پڕین بۆ دوای لە کاتێک ئەگەر هاتوو پۆست ئایدی یەکسانی بە ئایدەکە و یوزەر ئایدی من بم سەیتەکەش یەک بێت چکە گەر سفر بێت وتمان فیڤرتە نەک کارتی ئاسایی بۆ ئێوە ئاگاتاری ئێوە بن وە ڤالی ئایدیەکەمان بۆ بنێرە بۆ ئەگەر هاتوو ئەم چێکە بوونی هەبێت نەڵ نەبێت ئەو کەواتە ئەمە لە ناو کارتەکەی ئەم ئایتمی کە لێرەیە هەیە لەبەر ئەونوین لابن لە عەرەبانە ئەگەر وانە بوو نووسین زیاترن بۆ عەرەبانە کە هەردووچی تەنیا بۆ جوانکار دانراوە ئەوە ژانە نێنیشی خۆیەکات ئێستا من ئەڕۆمە ئێرە زیادکردن بۆ عەرەبانەکەم ێنەوە ئێرە ئەبینین پۆست سێ زیادکرا و کاردەگەشی یەکە لەگەڵەوە گەڕێنەوە ئەمە لابن ئێستا پێویستەکات ئەم ڕیکۆردە لاچێت نەک ئەمەیان وەکو ئەبینن ئەوەی سرەوە لاچوو هێش ئەمەی کێشەی نییە جا ئەوە نەبیرم ب لە جای ڕابرد ئۆنەوەم باس کرد نەشەکرا دانیشتمەوە یەک سەعات دووبارە باسی کەمەوە داوی لێبوون نەکەم دووبارە ڕاستی کێشەش دەمنەوە نەبوو بەڵکو لە بەرنامەکەوەیە کە نەمەزانین بۆچی واکات بەڵام ئینشەڵا لە جاری داهاتوو لە فێرکاریەکانی داهاتوو شتی زیاتر باسەکەین و ئەوان شەمی باسەکەینەوە چونکە زۆربەی ئەپلیکیشن وێ ئەپلیکیشنەکان ئەوانیان تیابێت بۆ ئینشەڵا بۆ ئەم جارەکە هاتەوە باسێکی پۆلەکانەکەین ئەمانە چاگەکەین ئەم شتانی ئێرەش هەر چاگەکەین ینی فلتەرێشتنی ئێرە لەگەڵ ئەوە گرفتیا کەوتن ئەم کارتەی ئێرەشەکەین بە کلیکە چکە ئێستا تەنیا ئایکۆنەکە وەکو ئەمیلیەکەین تجارێ بۆم فێرکاری تەنیا ئەوە نەبوو حەز نەگر بە سەریا بڕۆن چکە خۆی و وا دامان نابوو هەموو شوێک دوو ڤیدیۆ دانێن بە نزیکەی سەعاتێک بڕوات ئەتری شەڵا بەدڵتان بێت و هیوادارم کە شتێک تێگەشت بن و ڤیدیۆکم پێگەیانە بن تا ڤیدیۆیەک و جارێکە بەخواتان ئەسپێرم و خواتان لەگەڵ بێت